بەڵێ ئەمڕۆ کۆبنەوەی لێژنەی باڵی هەڵبژاردنی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ سەرجەم کاندیدەکانی خۆی لە دەستگای هەڵبژاردنی پارتی بەرەوە چوو. ئەنی کۆبنەوەکە زیاتر لە سێ کاتژمێری خایاند. من دەمەوێت وردەکاری ئەم کۆبنەوە کۆمەڵێک پرسی دیکەی تایبەت بە هەڵبژاردن و هەڵبژاردن لە ناوچە کوردستانەکانی دەرەوەی دارێنێم لەگەڵ کاگ محمود محەممەد و تەبێژی پارتی دیموکراتی کوردستان قسە دەکەم. کاگ محمود، سپاس بۆ دەرفەتەکە لەگەڵمانی. ئەمڕۆ کۆبنەوەیەکی زیاتر لە سێ کاتژمێرتان ئەنجامدا. وردەکاری ئەم کۆبنەوە چی بوو؟ ئایا پارتی بۆچوونی چییە لەسەر ئەنجامدانی هەڵبژاردن بەتابەت کە بەشێک لە کوتلە سیاسییەکانی عێراق کشانەوەی خۆیان تا ئێستا ئەگەر بە نافەرمیش بێت لە کۆمیسیۆنیش دەبێت، بەڵام کشانەوەی خۆیان ڕاگەیاند. لە ڕاستیدا ئەوە بەشێکە لەو هەوڵانەی کە ئێمە دەیدەین بۆ مەسلەی هەڵبژاردن پێشوەختەی کە لە عێراق ئەنجام دەرێت بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق. لە هەموو هەڵبژاردنەکانیشدا ئێمە لەگەڵ کاندیدەکانی کە کاندیدی پارتی دیموکراتی کوردستانن بۆ ئەو ئەنجومەنە کۆبنەوە دەکەین. ئەوە لەوەشدا ڕێنمایی پێویست بۆی کە چۆن خۆیان ئامادە بکەن و هەڵمەتەکانیان دەست پێ بکەن و هەروەها و پێداویستیەکانیان گرفتەکانیان، چکە بەڕاستی لە هەندێک شوێن گرفتی زۆر هەیە لە بەردەم کاندیدەکانمان بۆ چۆنێتی بانگەشەکردن، بەتابەتی کەرکووکە و دیالەیە سەلاحەددینە مووسڵە چارەسەر ئەو گفتوگانەیە کە دەست پێکراوە لە مێژە لەگەڵ حکوومەتی فدراالی لەگەڵ دام دەستگا بەرپرسیارەکان بۆی کە کەشوهوایەک دروست ببێ کە فرسەتی یەکسان بۆ هەموو کاندیدەکان هەبێت لە بانگەشەکردن و مەجای ئەوان هەبێ و زغوڵاتیان لەسەر نەبێت لە ڕووی ئەمنیەوە کە ناتوانن لەگەڵ جەماوەر پەیوەندی بکەن و بانگەشەی انتخاباتی خۆیان بکەن و ئەوەی هەیە بۆ خەڵک بێنن و ئەو پەیام و بەرنامەی پارتی دیموکراتی کوردستان دەبێت لە ڕێگەی ئەوانەوە بگات بە خەڵکی دەنگدەر بۆ ئەوی کە دەنگیان پێ بدەن. کوردستان بۆم هەڵبژاردنە چاوی لە چەند کورسی بۆی بەدەستی بێنێت. ئەمە بە حقیقەت ئیش دەکەین بۆی کە چ ئەوەی کە ئێستا هەمانە لەوەی زیاتر بکەین و ئەو چەند کورسەی کە ئێستا هەمانە وەکو ئەوەی کە ئێمە لە هەڵبژاردنی پێشوو یەکەمین حزبی سەر ئاستی هەمووی عراق بووین لە ژمارەی کورسەکان چامان لەوەیە و پشتیوانیشمان بە خەڵک با بڵین پشتیوانی خەڵکیشمان تەسەور دەکەین کە هەبێت بەوەی کە لە سەرەتاین ڕاپەڕین و تاکو ئێستا هەموو جارێ خەڵک کوردستان و ناوچەکانی دیکەش ئێستاکە لەسەر لەم انتخاباتە بەشدارن پشتیوانی پارتی دیموکراتی کوردستان و ڕێبازی بارزانیان کردووە، چکە متمانەیان پێوە. ئەم جارش ئومێت دەکەین کە ئەو متمانەیە هەرما بێت و پشتیوانیمانکەن بۆەوەی کە بتوانین زۆرترین کورسی بەدەست بێنین. بۆچنی ئێوە چی لەسەر کشانەوەی ئەو لاەنە سیاسانی عراکە تا ئێستا کشانەوە خۆیان ڕاگەیاندووە گەرچی لە کۆمیسیۆن بە فەرمی پێشکەشان نەکردووە؟ بەڕاستی لەوانەیە معلوماتێکی زۆر دەقیقمان لەبەر دەستانە بێت لە ئەسبابی کشانەوەکانێ، بەڵام ئەوەی کە دیتومانە زیاتری عەلامیە. بەڵام لە ناوەرۆکدا بۆ و هەدەفیان چیە و ئەو ئەسبابی کشانەوەکانیان چیە لە ڕووی سیاسی و لە ڕووی تکنیکیەوەیە، لە ڕووی سیاسیەوە، لە ڕووی کۆمەڵاتیەوەیە، زغوڵاتە چییە؟ هێشتا معلوم نییە، بەڵام ئەوی کە بیستمانە زیاتر مەسەرەکان مەسلەی عەلامین و تاکو ئێستا کۆمیسیۆنیشی عەلانی کردو کە هیچ لایەنێک و هیچ هاوپەیمانێتێک بەڕەسمی و بە کەتبی داوای کشانەوەی لە هەڵبژاردندا نەکردووە. سەبارەت بە ڕێککەوتنی نێوان ئەمریکا عراق، سەبارەت بە کشانەوەی هێزەکانی ئەمریکا لە ماوەی کۆتایی ئەم ساڵدا، بەبستم هێزە شەڕکەرەکانە بۆچوونی پارتی چیە و پێیوە ئەمەم ڕێککەوتنە گرنگی بۆ عراق بۆ ئێمی کوردستانیدا و ئایا عراق ئێستا ئەتوانێت پشت بخۆی بەستێ ببێ ئەوەی ئەمریکا بەم شێوەیە بەهێزە لە عراق بمێنێت؟ ئەمە دەبێت وا لێک بدەینەوە کە ئایا بەڕاستی هێزەکانی هێزە چەکدارەکانی عراق بە هەموو لایەنەکانیەوە ئەو توانیان هەیە کە بەرگری لە عراق بکەن و سیادەی عراق بپارێزن، چ لە هی هەوایی، چ لە ئەرزی، چ لە بەحری. تاکو ئێستا لەو قەناعەتەیدان کە عێراق پێویستی بە پشتیوانی هەیە و ئەم پشتیوانیە دەبێت لەکوێوە بێت، لەوانە بێت کە باوەڕیان بە پشتیوانی کردن هەیە. تاکو ئێستا هاوپەیمانان بە سەرۆکاتی ئەمریکا دەورێکی باشیان لەو بوارەدا دیتووە. بۆیە تەسەور دەکەین مانەوەی داعش تاکو ئێستا و چالەکیەکانیان هەمووی نیشانەی ئەوەیە کە پێویست بەمانەوەی هێزەکان دەکات. بەڵام عێراق چۆن ڕێک دەکەوێت لەگەڵ ئەمریکا لەسەرەوەی کە ئەمریکا و هاوپەیمانان چۆن یارمەتی بدەن، ئەوە مۆزوع ئەچکەی وەکو ئەوی کە ئەم ڕێککەوتنەی کردوانە و ئێمە لە بەیانێکدا پشتیوانیمان لە ناوەرۆکی ڕێککەوتنەکەی کە
سروچ انجمنی وزیران لگل امریکا کردویتی پشتیوانی من دیگر دوا جا پسیارم اویا لیستا و لگل لیانه سیاسی کان کوتونه تا گفتگو اگر بشار اویش به با دروس کردنی یک ریزیکو نجوری سیاسی لبغدا دوای یا خود اوتا یعنی اگر ایستا به یک لیستیش دانه بزن بلام لدوای هبجار نکانو انجام کانو کرد به یک دنگ بجداری پروسی سیاسی عرب هد به تایبه لپرکنوی او پوست امنی سربازیانی که اما رابرد لدست کرد درچون من تصور دکم لوانه هندک کاتمان پیویست به بایی که او کارا بکرد چون که بارودوخی سیاسی استای نو کردستان پیویستی به زیاتر لیگ نزدیک بونه و هیا و لوانه هندک آلوزیش پیدا بو به لم فتران اخیری که اویش یک لایی بونه و که لوانه ضروری بید بایی تصور دکین او گفتگوانه که لسرتای اویی که بریار درا که هلب جادن بکره کردمان لگل همولانه کان که ایمه دتوانین اگر پیکوش لانتخابات دا بجدار نمین بلام لدوا انتخابات تفاهم من هبید و لیک تیگیشتن من هبید و پیکو بین لو بابتا زور لحزب کان لگل او مفهومن لگل او لیک تیگیشتن لوی که لدوا انتخابات دا تفاهم یک درست کنه و پیکو او پروسه برای او برین و او قوت چی زیادی جدا تا حریم کردستان لا ناو انجمن نیونرانی عرق راتی هولی ورگر دیسپوزی سر کماره دا امو اوشتان دمین تو با دواتر چون لگل لانکانی تیر لسر چی رک دکوین و چون معمل لگل او پیشاتا دنکین که لدادین پیش سپاس بود جنابت زور سپاس بود جنابت بله دیاره یعنی ام کوبنوی لجنه بالای هبزارنی پارتی لگل کاندیدکان یعنی ام کاندیدانه یعنی 53 کاندیدو لا هر 83 بازنکی هبزاردن لا عراق یعنی با امرو وکو دسپیچی اتوان بان وکو دسپیچی بانگشی هبزارنی خود بلین پارتی بو هبزارنی پرلمانی عراق نوزد دکره